ئەمە مۆزەخانەی ئێرمیتاژە لە شاری سان پیتەربورگ، کە یەکێکە لە بەناوبانگترین مۆزەخانەکانی جیهان. دەیان ڕۆژنامەنووس چاوەڕێ دەکەن کاکو ڕووماڵی پێشبینی پشیلەی ئەخیل بکەن بۆ ئەنجامی یاری نێوان فەڕەنسا و بەلجیکا لە قۆناغی پێشکۆتایی مۆندیالی 2030، کە ئەخیل لە مۆندیالی ڕووسیا بەهۆی پێشبینیەکانی بارتەقای ئەستێرەکانی مۆندیال ناوبانگی پەیدا کردووە. ئەخیل پێشبینی دەکات ئەم شەو بەلجیکا لە فەڕەنسا بباتەوە و بۆ یەکەم جار لە مێژوویدا بگاتە یاری کۆتایی مۆندیال. پێشبینیان ئەن خێل بشێوە کە گشتی ڕاستن ئەو پێشبینیات کات هەیانهاژی تێنێ دوو پێشبینی دوای ڕاست دەرنەچوینە. ڕاستە هەرێک ژە ئالیگرن هەلبژاردەیەکە لە ئەم ئالیگرن ئەخێڵینە. هەر لەو ماکۆ ئەم دخوازن کۆ داهاتیدا تەفە پێشبینی نوێ ڕاستەر بچن. ئەن خێل تەمەلوێ نێزیکی 4 ساڵەیە و دوو هەواڵە نوێ هەنە. دەخوازین گەلێک ژێ لەسەر کڕینەوە هەنە لێ ئەم نافرۆشین و پێتر وێ پەرە پێت دەین. За финал он не будет предсказывать. Бо я рік отай гіч пеш бі некі набе, чун ка ема пеш тір рекал туін легал комітэ карубарі ворзэші ка тэнія пеш бі нібу ау ярянаб кад ка ла Сан Петерсборг барэ ода чан. Хар бо я чуарды ем манга пеш бі нібу ари дяри кні плей сэм да кад ка лам шара барэ ода чан. 15-го числа это будет борьба за третье место. ساڵی ڕابردوو لە جامی کیشوەرەکان ئەخیل لە هەر چوار پێشبینیەکەی بۆیاریەکانی جامی کیشوەرەکانی ڕووسیا سەرکەوتوو بوو. بەڵام لە مۆندیالی 2030 تاکو ئێستا ئەخیل پێشبینی بۆ 6 یاری کردووە، تەنیا لە پێشبینی کردنی بۆ ئەنجامی یاری نایجیریا و ئەرجەنتینا و سویسرا و سوید هەڵەی کردووە. هەر بۆیە فەڕەنسیەکان هیوادارن ئەم جارەش پێشبینیەکەی هەڵەبێت و بۆ سێم جار ئەخیل لە مۆندیالە شکست بێنێت. ئەمە تەنها پێشبینی پشیلەیەکە. ئێمە هیوادارین پێشبینی ئەم جارەی پشیلەی ئەنخێل هەڵەبێت. ئێمە متمانەمان بە یاریزان و ڕاهێنەری هەڵبژاردەکەمان هەیە. خەڵک و پشیلەکان هەرچیەک دەڵێن ئاساییە. گرنگەوەی ئێمە متمانەمان بە هەڵبژاردەکەمان هەیە و یاریەکە لە یاریگای یەکلا دەکرێتەوە. نەوەک لێرە پێشبینی دەکەم فەڕەنسا بباتەوە. من زۆر دڵخۆشم کە لێرەم، چونکە وەک خۆتان دەزان ئەمشە فەڕەنسا یاری هەیە. بەگومان پشیلەی ئەخیلمان خۆش دەوێت چونکە پشیلەیەکی تایبەتە. بەڵام من پێچەوانەی ئەخیل پێشبینی دەکەم فەڕەنسا بیباتەوە. هیوادارم ئەمجاریان پێشبینیەکەی هەڵەبێ، بەڵام نازانم بە چە ئەنجامێک سەر دەکەوێت. ئەخیل تەنیا پێشبینی بۆ ئەو یاریانە دەکات کە لە شاری سان پیتەربورگ بەڕێوە دەچن. جگە لەو حەوت پێشبینیەی تاکو ئێستا بۆ یاریەکانی مۆندیالی کردووە، پێشبینی بۆ ئەنجامی یاری دیاری کردنی پلەی سێمیش دەکات. بەڵام بۆ یاری کۆتایی مۆندیالی 2030 هیچ پێشبینیەکی نابێت. خۆشەوی محەممەد، کوردستان 24، سان پیتەربورگ.